1000 نهێنیت لە کەسایەتی خۆتدا حەشار دابوو، وەڵامیش بووی بۆ 1000 پرسیار. تۆ لە ژنی ئەم مەملەکەتە نەدەچووی، هیچ بە تەنگی خۆتەوە نەبووی، نە ئارایشتت دەناسی و نە ملوانکە و پەڵپەڵە و گەردانە و گوارەت دەویست. هەڤاڵ ساڵیحە نە پێنووس دەتوانێ گوزارەی لێ بکا، نە زمان دەتوانێ گوزارە لە هەڤاڵ ساکینە بکا، لە هەڤاڵ ساڵیحە بکا. لەبەرئەوەی هەڤاڵ ساڵیحە بە مانا ژن بوو، بە مانا شۆڕشگێڕ بوو، بە مانا پێشەنگایەتی ئەکرد بۆ هەر چوار پارچەی کوردستان و مەعادە ژنانی هەموو جیهان. هەڤاڵ ساڵیحە من دەمێکە ئەیناسم، دەمێکە بەرکەوتنم لەگەڵیا هەیە، هەر لە دوای دوو هەزارەکانیشەوە هەڤاڵ ساڵیحە کە پارتی چارەسەری دامەزرا ئەو لە دوای ئەوانە ئیتر هەڤاڵ ساڵیحە وەکو ژنێکی شۆڕشگێڕ لێرە کاری ئەکرد، دوایی لە ڕۆژاوای کوردستان، دوایی لە هەر یعنی ئێمە ناڵێین لە هەر چوار پارچەی کوردستان هەڤاڵ ساڵیحە جێ دەستی دیارە. ئەم جارە کە هاتەوە بۆ ئێرە بۆ لای بۆ باشووری کوردستان بۆ لای ئەوەی کە ئیتر باشووری کوردستان چەق بەستوێکی تیا هەیە، پێویستیمان بە ئەو ژنانە هەیە کە پێشەنگایەتیمان بۆ بکا، کە فێری ئەلفوبێی ئازادیمان بکا، بەڵام بەداخەوە دەستێکی ڕەشی بۆگەن وەکو دەوڵەتی تورکی داگیرکەر، وەکو ئەو کارە قێزەونانەی هەمیشەیی ئەو کە هەڤاڵ ساڵحی بەداخەوە تیرۆر کرد. هەڤاڵ ساڵحەی تیرۆر کرد زۆر بەداخەوە، بەڵام ڕێ و ڕێبازی هەڤاڵ ساڵحە هەر بەردەوامە، ڕێ و ڕێبازی ساڵحە هەتاکو کوردستان ئازاد نەبێ، هەتا ڕێبەر ئاپۆ ئازاد نەبێ، ڕێ و ڕێبازی هەڤاڵ ساڵحە هەر بەردەوام دەبێ. بەخێراتنی هەموو لایەک دەکەین بۆ مەراسیمی چلەی شەهیدان شەهید ساڵحە. شەهید دلاوەر کە لە باشووری کوردستان بە داخەوە بە دەستی چەتەگەری و خیانەت لە ڕێی فڕۆکەی بێفڕۆکەوان سوپای تورکیا سوپای تورکیاوە بوونە ئامانج بۆ ئەو شەهیدە و ئەو شەهیدانە و تەواوی شەهیدانی گەلەکەمان سەری ڕێز دادەنەوێنین و داوا دەکەین لە بەڕێزتان خولەکێک وەستان بۆ گیانی پاکی شەهیدان. شەهیدان پێشەنگی شۆڕشی کوردستانن.